recycling ەکە ئەوە کۆمپانیایەک بۆی دەرچووە و خەریکی کارەکانە تەسەورەکەم ماوەی ساڵێک بۆ ساڵێک و نیو کەمتر ی مابێ ئێستا کە ئەو کارگەیە دروست کات دەبێ کارگەیەک دروست بکرێ تەبان کارگەکە لە ڕێی وەبەرهێنانەوە دروست ئەکرێت و ینی بڵین پرۆژێکی وەبەرهێنانە دواتر کە تەواو بوو کارگەکە ئینجا ڕەبتی ئەبێت لەگەڵ شارەوانی سلێمانیا خۆڵ و خاشاکی شاری سلێمانی هەر تەنی بەرامبەر بە بڕە پارەیەک ئەدرێتە ئەو کۆمپانیا یا ئەو کارگەیە بۆی بتوانێت ئەو ئەسووتێنرێ تەبعەن مادەیەکی لێ دروست ئەکرێ شتێکی بڵین هینێکی تازەیە ئەردیفی پێڵێن ئەوە بەکارهێنرێ بۆ سوتەمەنی بۆ کارگەکان ئیتر لەم خۆڵ و خاشاکە زۆرە نەجاتمان ئەبێت لە سا بیستی ئەمێنێتەوە ئەو کاتە ئەو لە سا بیستی کە ئەمێنێت تۆ شوێنی حازر کراو نزیکەی 300 دۆنممان ناوە بۆ کۆمپانیایە و کاروباری یاساییەکانیشی تقریبا هەمووی تەواو بووە ڕێگاکەی بەرەو ئەوێ هەمووی تەواو بووە کە بتوانێت لەو لە سا بیستەش بنێژن ئەخرێتە ژێر خاکەوە ئیتر ئەسەری نامێنێ بە شاری سلێمانی ڕاگەیەنم کە ئیتر خۆڵ و خاشاکی شاری سلێمانی چیدی ئیتر ناچێتە ناو ئاوی تانجەرۆوە کە زۆر قسەی لەسەر ئەکرێ بەڕاستی ئەمە ئێمە وەکو دەرفەتێک بەکار بێنم کە بتوانم ئەو ڕوونکردنەوەیە بەم ئێستا ئێمە جیامان کردوتەوە پانتاییەکمان دروست کردو لە بینی ئەو خۆڵ و خاشاکە و لەگەڵ ئاوی تانجەرۆوە ساترێکیشمان دروست کردووەکو گردێکی بڵین لە خۆڵ دروست کراوە و هەمووان بەشداریان تیا کردو.